کافتریایەکی خۆشە ئێرە کاتی کە منم خوێن کافتریاکان وا خۆش نەبوون. ڕاستە خۆشە بەڵام تۆ بیر لەوە مەکەرەوە ئێستا دنیا بەرەو پێشکەوتن ئەڕوا بیر لەوە بکەرەوە چەند کەس بە زۆر هاتۆتە ئێرە یان حەزی لێی نەبووە و بەشەکەی هەڵبژاردووە وایە؟ وایە ئەوە چونکە گرفتەکەیە. کاتی خۆشی کە من ئەمخوێند ئەو خولیایم لە خۆما کوشتبوو کە بڵێم بەشێکی تایبەتم لە مێشکما دانابێ و وتبێتم حەزم لێیە چونکە ئەمزانی لە کۆتاییا ناوی بەشێکم بۆ یەتەوە کە بە دڵی خۆم نابێ و ئەبێ بچم ئەو بیخوێنم. کێشەیە تۆ نییە ئێستا بەشێک لە گەنجانیش کە لە ئامادەیی دەرەچن و چنە زانکۆ پەیمانگاکان نازان چ شوێنێ هەڵبژێرن نازانن ئەو شوێنی حەزیان لێتی ناتوانن بگەن وایە بە زۆر دڵنیایەوە کێشەی بەس تر هەیە. بە ڕای من با پرۆگرامی ئەمجارە لەسەر ئەو بابەتە بکەین. کەواتە باشە؟ پرۆگرامی ئەمجارەمان لەسەر ئەو با بابەتە. چاوەڕێی میوانەکان بکەین. باش. Mêvanên vê carê yên bernameya Gencan e. Hejar Tel'at li sala 1984 an li Hewlêrê ji dayik bûye. Xwediyê bawernameya master e li Amar. Hejar mamosteyê zanko ye. Bêjan Hemze li sala 1992 an li Qeladizê ji dayik bûye. Xwendekarê zanko ye. Hemrîn Husên Xelîfe li sala 1993 an li Helebce ji dayik bûye. Hemrîn xwendekara zanko ye. Taha Telal li sala 1997 an li Akrê ji dayik bûye. Taha xwendekarê zankoyê ye. بەخێر بێن بۆ بەخێر بێن. بەرنامەی ئەم جارەمان خۆشحاڵین ماشەڵا کۆمەڵێک گەنجی ئەم جوان و بەرنامەکانی ئێمە خوێندکار و هەموویان گەنجن دایمەن. وەکو خۆمان وا هی هەموو ناوچەکانیشمان یانی زۆربەی ناوچەکانیشمان لایە. زۆر باشە ئەم جاران جیاوازتر سەرەتا بچین لای گفتوگۆکانمان دیارە گفتوگوی ئەمجارەمان لەبارەی بەشێک لەو کێشانەیە کە خوێندکاران تووشی ئەبن و بەردەوام گەنجانمان گلەیان لەسەر لەبارەی شێوازی وەرگرتن و ئەو بەشانی کە دەستنیشانەکەن و کۆمەڵێک گرفتی تر مامۆستا با جیاوازتر لە هەموو کاتانی کە مامۆستا پرسیارەکە من پرسیارە لە جەناب ئەم شێوازی سیستەمی وەرگرتنی خوێندکار لەم کاتەیە بە سیستمێکی باشی ئەزانی ئایا هیچ گرفتی بۆ خوێندکاران دروست نەکردووە و خوێندکاران بۆچی گلەییان لەم سیستمە هەیە؟ بەڵێ زۆر سپاس. سیستەمەکان زۆرن و ساڵانەش گۆڕانکاری بەسەردا دەڕوا. ئەگە بگەڕێینەوە ساڵانی کۆن وەکو ئێمە قوتابی بووین لە زانکۆ سیستەمێک هەبوو تۆماری گشتی فۆرمێک هەبوو فۆرمی ڕێبەری بوو ناوی هەموو زانکۆ و پەیمانگەکان و کۆڵژەکانی تێدا بوو و نمرەی شیاوی تێدا بوو بۆ نمونە لمیتی تێدا بوو بۆ نمونە لە بەشی زمانی کوردی لە کۆڵژی زانست قوتابی ئەتوانێت لەم نمرەیە بۆ ئەم نمرەی هەبێت تەقدیمی بکە ئەجینا ناتوانێت تەقدیم بکە واتە ڕێبەریەک هەبوو چاوڕوونیەک هەبوو قوتابی لەسەری بڕوا و زائیدەن هەر لەم ڕێبەریە ساڵی پێشوو لە بەشی کوردی چەند وەرگیراوە قوتابی ئەمیشی تێدا بوو و لە هەمان کات فۆرمێک ئامادە کرا فۆرمەکە 50 ئیختیاری تێدا بوو قوتابی ئەم 50 ئیختیارەی پڕە کردەوە بە گوێرەی ئەو نمرەی هێنابێ بەڵام ساڵ بە ساڵ گۆڕانکاری بەسەر سیستەمەکاندا هات ئەگەر بێینە ئێستاکە قوتابی بەردەوام گلەیی هەیە سیستەمەکان گۆڕاوە بۆ نمونە سیستەمی ڕاستەوخۆ هەیە سیستەمی پاڕالێل هەیە سیستەمی ئەلیکترۆنی هەیە بێگومان ئێمە ناڵێین سیستەمەکان خراپن هەموو سیستەمێک باشە بەڵام کەموکوڕی تێدایە لە بەڕێوەبردنی هەنگاو بە هەنگاو چ لە لایەنی قوتابی چ لە لایەن وەزارەتی خوێندنی باڵا لە لایەنی قوتابی قوتابی ئەو ڕۆشنبیریەتی نییە ئەو چاوڕوونیەی نییە لە ئەنجامدان لە پڕکردنەوە لە ناو تۆمارکردنی چ بەشێک هەڵەبژێری بۆ هەڵیەبژێری داهاتووی چۆن پەیوەستە بەم بەشەوە. با سەرەتا لە باشە گلەی قوتابیان دەست پێ بکەین. بەڵێ با پرسیارێک لە کاک تەها بکەم وەکو مامۆستا باسی کرد هەتاوەکو دێ ڕێگاکانی ناو تۆمارکردن زیاترە بن ئایا ئەوە نەبووەتە هۆی ئەوەی کە قوتابیەک خوێندکارەکان سەر لێ شێواویەکیان بۆ دروست ببێ؟ بەخۆ لە من دەرچووی ساڵی 2014 پازدەم لە سەردەمی من تەنها سیستەمی زانکۆلاین هەبوو کە ئەو سیستەمەش بەڕێی ئۆنلاین بوو کە 50 هەڵبژاردن بە پێی حەز و ئارەزووی خۆت پڕ کردەوە بەڵام ئێستا سیستەمەکە گۆڕا سیستەمی ڕاستەوخۆ هاتیە سیستەمی ڕاستەوخۆ ئەوەیە مەسەلەن کە حەزت لە بەشێکە تەقدیمی ئەو بەشەی دەکەی بەڵام بە پێی اختیبارێک دەبین مەسەلەن بزانین مستەوای تا و ئەو مستەوای ئەوان دەیەوێت مەسە هەیتت یان نا پێم باشە سیستەمی ڕاستەخۆ پەیڕەو بکرێ. تاوبی قوتابیەکان چکە زۆر کاس زۆر قوتابی هەیە مەسەن حەزی لە سیستەمێ لە بەشێکە بەڵام نمرەکەی ئەو نمرەی نیە کە بتوانێت لەو بەشەی وەربگری مەسەلەن قوتابی هەیە حەزی لە زمانی عەرەبیە بخوێنێ پێویست ناکە لە مەسەلەن بڵێن لە زیندەزانی و یان فیزیان کیمیا نمرەی باش بەدەست بێنێ بۆیە مەسەلەن ئیمتیحانێک پێ بکرێت لە زمانی عەرەبی لە زمانی عەرەبی مەسەلەن هەندێک مەرج هەبێ ئەگەر قوتابی ئەو مەرجانە توانی جێبەجێ بکاتن ئەو کات وەربگرێ ئەوها پێم باشترە. بێژان خان وەکو قوتابیەک لە دواوی کە پۆلی دوانزە و بڕی سیستەمەکەی تۆ کۆنەکە بوو یان هی ئەم تاس باشە سوودی لێ بینی؟ زانکۆلاین بکوژە حەز و ئارەزووی تەڵەبەیە بە جدی بکوژە بکوژە یعنی تەڵەبە لەسەر ئەساسی دەرەجە فۆڕمەکە پڕ دەکاتەوە هیچ ئەو حەز و خولیایی کە هەیەتی بۆ نمونە تەڵەبەیەک زۆر هەوڵی داوە بەڵام هەشتای پێ دێت یعنی دەبێت لەو ئاستەیا پڕکاتەوە ناتوانێت ئەو حەز بەشە پڕکاتەوە کە خۆی حەز لێ بووە کە لە بەشێک سەری تور بێ بۆیە بکوژی حەزی دەرە حەزی تەڵەبێ بەڕێ باشە کاک حەمرین بەڕای تۆش وایە ئەو سیستەمە بکوژی حەزی تەڵەبەیە؟ سەرەتا سوپاس و دەستخۆشیتان لێ یەکەم بۆ ئەم بەرنامە کەوا ئێمە بتوانین کێشەی قوتابیان لێرەوە بخەینە ڕوو من پێم وایە چ سیستەمی ڕاستەوخۆ بێت یاخود زانکۆلاین هەردووکیان لایەنی ئیجابی و لایەنی باشیان تێدا لایەنی سلبیان تێدایە لایەنی لایەنە ئیجابیەکانی سیستەمی زانکۆلاین ئەوەیە کەوا واستەی کەمتر تێدایە و لایەنی ئیجابیکەی ئەوەیە کەوا قوتابی ئەتوانێت دوور لە شارەکەی خۆی تێکەڵ بە کلتور و تێکەڵ بە عادەت و تەقالیدی ئەو شارە ببێ کە تێیدا ئەخوێنێ و لایەنی سلبی سیستەمی ڕاستەوخۆ چییە ئێستا من قوتابیەکەم بە سەروو هەشتاوە هاتووم لە بەشێکی زانستە سیاسیەکان ئەخوێنم بەڵام قوتابی هەیە بە 65 ەوە هاتووە لە هەمان بەشی من ئەخوێنێت ئەمە ناعەدالەتیکی لە نێوان خوێندنا دروست کردووە کەوا ئەکات من بۆچی شەونخونیم کردووە کە توانیومە سەروو 80 بێنم بەڵام قوتابیەک کە ئەو شەونخونی نەکردووە بە 65 ەوە هاتووە هەمان بەشی من و هەمان شەهادەی من لەوانەیە دواڕۆژی ئەو بە هەر هۆکارێک بێ ڕوونتر بێ لە دواڕۆژی من بۆیە من هیچ یەک لە چ سیستەمی ڕاستەوخۆ بێ چ سیستەمی زانکۆلاین بێ بە باشی نازانم. مامۆستا ئایا ئێمە هەمومان ئەوە ئەزانین کە مەسەلەن ئاستی خوێندکارانی زانکۆ ساڵ بە ساڵ دێتە دواوە ئایا ئەوە هۆکارێکە بۆ ئەو مەسەلەن ئەتوانین بڵێن یەکێک لە سەبەبەکان ئەو ڕێگایانەی مەسەلەن سیستەمی تەقدیمکردنە بۆ زانکۆکان؟ ڕاستی ئەڵێن قوتابی ئاستی دێتە خوارەوە بەڵام هۆکارەکە بەس قوتابی نییە هەنی هۆکارەکان زۆرن یەک لەوانە ئەو قوتابی کە دێتە ئەو بەشە کە ناوەڕۆکی بابەتەکە ئێمە ئەمڕۆ بە حەز و ئارەزوی خۆی نییە بە حەز و ئارەزوی کەسانی ترە بۆ نمونە دایک و باوکی ئەڵێت ئەم بەشە باشە بۆ تۆ کوڕم کچم بڕۆ تاوەکو پزیشکی هەبێت تاوەکو ئەندازیاری هەبێت ئەگەر نمرەکەی بەرز بێ و حەزی لە کارێکی تر بێ بۆ نمونە مامۆستاییە بێژەریە نایەلێت ئەو بڕوات چونکە لە کۆمەڵگا دوایی بە چاوێکی تر سەیرەکەن ئەڵێن نمرەیەکی بەرزت تێنا تۆ ئەبوا ببیت بە پزیشک بەڵام ئەو خودی خۆی توانای پزیشکی نییە ناتوانێت لەگەڵ کاری پزیشکیا سەرکەوتوو بێت کاری ئەو بۆ نمونە مامۆستاییە بۆ ئەو هونەریە بەڵام دەور و بەرەکەی وای لێ دەکات ئەو قوتابیە حەز و ئارەزووی خۆی لەناو ببات و بێت بە حەز و ئارەزووی دایکە، باوکە، کەسوکارە یا کۆمەڵگایە. یان شتێکی تر ئەوەیە قوتابی حەزێکی هەیە، ئارەزوویەکی هەیە لە شەش، بەڵام ئەم نمرەیە ناهێنێت. چی بکات؟ چۆن ئەم بەشە هەڵبژێرێت؟ ناتوانێت. لەبەرئەوەی یەکەم کار کە ئێمە بیکەین لە وەزارەی خوێندنی باڵا سەیری نمرەکەی باشە ئەکەین. بەڵام ئایا ئەم هەشە نمرەیە ئەتوانێت یان نا؟ بەڵێ. ببورە هەیە نمرەی باشیشی هێناوە بەڵام شوێنەکەی بە دڵی خۆی بۆ نەهاتۆتەوە. شوێنەکەی بە دڵی خۆی بۆ نەهاتەوە وەکو باسمان کرد سیستەمەکانە یا قوتابیەکە خۆی بە باشی پڕی نەکردتەوە یا لە وەزارەی خوێندنی باڵا کەموکوڕی هەیە کە ساڵانە چەندین جار ئەم کەموکوڕیانە ئەبینین بۆ چونکە ستافێکی ئەکادیمی نییە سەرپەرشتی بکات من لێرەوە گلەیی لە وەزارەی خوێندنی باڵا ئەکەم داوا دەکەم لە ساڵانی داهاتوو سیستەمێکی professional ئەکادیمی دابنێن بۆ هەڵبژاردنی ناوەکان واتە هەر قوتابیەک لە شوێنی شیاو بە گوێرەی نمرەکەی خۆی ناوی بۆ بگەڕێتەوە. بەڵام خۆت پێشتر باست لەوە کرد لەسەر ئەمان بێنمەوانێ باست لەوە کرد کە سیستمی کۆنەکە باشترە لە ئێستا باشە کە لە هەموو وڵاتان سیستم دانرێت ئەکرێ بە چەند بەشێکەوە بۆ ئاسانکاری قوتابیە بۆچی لە وڵاتی ئێمە کاتێ سیستم دانرێ دایمە ئەڵێن وڵا کۆنەکە باشتر بوو ئەی باشە مرادفی باشەکە چییە؟ ئەزانی چۆنە سیستەم کە دادەندرێت ئەوە نییە من بەیانی لە خەو هەڵسام بڵێم ئەمە سیستەمێک هات و بۆ کوردستان شیاوە. سیستەمەکانی ئێمە لەگەڵ ڕێزم لە کوردستانا هەمووی بەم شێوازە ڕۆشتووە. بەیانی کەسێک دێت، بەڕێزم وەزیری خوێندنی باڵا ئەمە سیستەمێکی وایە من لەو وڵاتە هاتم وابوو وا چوو، ئەڵێ بەسەرچاو ئەیخەینە پڕۆژە و تەتبیقی ئەکەین. باشە ئەم سیستەمە بۆ ژینگەیەکی جیاواز بوو، بۆ ژینگەی کوردستان نەبوو. دوایی ئەوان کە ئەم سیستەمەیان هەڵبژارد بە یەک ڕۆژ هەڵیان بژارد؟ نەخێر. چەندین ڕاپرسیان کرد، چەندین تەجروبەیان لەسەر کرد، سێرڤەیان کرد، بزانە تا چەند ئەم سیستەمە ئەگونجێت لەگەڵ ئەم کلتورە، لەگەڵ ئەم ژینگەیە، لەگەڵ ئادا و بیرکردنەوەی ئەو کەسانەی کە لێرە ئەژین. نەک تۆ هەر سیستەمێک بێ و ئیجباری بکەی لەسەر خەڵکی کوردستان، مەجموعە کەسێک چەند قوتابییەک تێی زەرەرمەند بێت و چەند کەسێکیش تێی سوودمەند بێت. کە ئەیبینین، ساڵانە ئێمە ئەیبینین هەر سیستەمێک بێت ئەگۆڕێت، چەند کەسێک سوودمەند ئەبێت، چەند کەسێک زەرەرمەند ئەبێت. وایە کاک حەمرین تۆ سوودمەند بووی لەو سیستەمە یاخود زەرەرت بەرکەوتووە؟ من پێم وایە ئەکەوێتەوە سەر توانای کەسی ئەو کەسە تا چەند ئەتوانێت سەرکەوتوو بێ من ئەگەر چی لە کاتی کە من هاتمە زانکۆوە سیستەمەکە سیستەمێکی زانکۆلاین بوو ئەو بەشەی کە من ئێستا تێیدام ڕاستیەکەی کە ناوم هاتەوە من ئەو بەشەم خولیای ئەو بەشەم نەبوو بەڵام ئێستا توانیومە سەرکەوتوو بم لەو بەشە توانیومە خۆمی تیا بدۆزمەوە بەڵام کێشەکە لە چیایە کێشەکە لەوایە قوتابی هەیە ئێمە شەش مانگیکە تەخەڕوجەکەین لە هەمان بەش ئەگەر لێی بپرسی سیاسەت چییە نەوایە نەتوانێت پێناسەیەکی سیاسەتت بۆ بکا کارەساتە وە ئەم قوتابیە لە بواری ئایتی لە بواری بیرکاری لە بواری ئینگلیزی ئەم قوتابیە بلیمەت و بەتوانایە گوناحە تۆ قوتابیەک بە 86 عیلمیوە بێی لە بەشێکی ئەدەبیا دایبنێی کە بەشەکە بەشی زانستە سیاسیەکان زانستە سیاسیەکانە هیچ پەیوەندیەکی بە ئەوەوە نیە کەوا ئەو هەوڵی بۆ داوە و ئەمە وا ئەکا کەوا داهاتوو دواڕۆژی ئەو گەنجە بێ هیوا بکا. باشە باشە زۆر باشە بێژان خان بەڕاستی من لە قسەکانی کاک حەمرین و مامۆستا هەژار و شتێکم بۆ دروست بوو ئەبێت ژمارە زاڵ بێ بەسەر حەز و خولیا و بەهرەی قوتابیە کاتێک ئەو لەوانەیە حەزی لە بەشێک بێت لەو بەشە بێتەوە لەبەری کە دەرەجەکەی نزمە نابێ بچێتە ئەوێ یان لەبەری کە دەرەجەکەی بەرزە ئیجبارە کە بچێتە ئەو بەشە بەرزانەی کە بۆ منە نەوەت و لەسەر و نەوەتەوە بۆی دەستنیشان کراوە. سێ کێشەی گەورەمان هەیە کێشەی یەکەمیان دەرەجەیە کە تەڵەبە بۆ نمونە دەرەجەیەک حەزی بە شوێنێکە بەڵام ئەو دەرەجەی بۆ نایەت واتە حەز و خولیای ئەو تەڵەبەیە دەکوژێت واتە ناتوانێت بچێتە ئەو بەشە کێشەی دووەمیان ئەوەیە بۆ نمونە لە کوردستان کە کەسێک دەچێت بەشێک هەڵدەبژێرێ لەسەر بۆ نمونە بڵێ بازاڕە بازاڕی کار تۆ کە ئەو بەشە تەواو دەکەی تا چەند لە داهاتوو ئەو بەشە دەتوانێت داهاتوت مسۆگەرکا و ئیشت تێدا دەستکەوێت سەرکەوتوو بیت کە تۆ بەشێک هەڵدەبژێریت خێزانت کەسوکارت دایک و باوکت پرسیارت لێ دەکات ئایا ئەو زانکۆی بۆی دەچی ئەو بەشەی بۆی دەچی تا چەند دەتوانێت داهاتوت مسۆگەرکا ئیشت بۆ دەستەبەرکات بۆیە ئەمە دوو کێشە کێشەی سێیەمیان کوالێتیە کە تۆ بەشێک تەواو دەکەی ئایا ئەو کوالێتیانەی کە لە داهاتوو لە پێشکەشکردنی کارێکدا تەقدیمی دەکەیت بەتایبەتی لە کەرتی تایبەت ئایا ئەو کارامەیانەی کە داوات لێ دەکرێت تا چەند لە تۆدا هەیە زمانە بواری ئایتیە و توانا تا لێهاتوویتە بەڵام لە زانکۆ حکومیەکان ناتوانن ئەو لێهاتوویانە بە تەڵەبە ببەخشن. باش کاک تەها تۆ هیچ کات تووشی ئەو سێ کێشەیە بووی کە خاتوو بێژان باسی کرد؟ بەخۆی بەڕای من زانکۆ تایبەتەکان باشتر لە زانکۆی حکومیەکان چونکە هەروەک بێژان خان گوتی لە زانکۆ حکومیەکان مەسەن هەمووش بەدی ناکرێت بەڵام لە زانکۆ تایبەتەکان پێم وایە شتەکان بەدی دەکرێت هەم لە ستافی ئەکادیمی هەم لە بەس لەبەر ئەوەی کە ئەو کەسە پارەی هەیە؟ نەخێر بەخۆ ئێستا زانکۆ تایبەتەکان مەسەلەن دەرفەتیشی زۆر باشە بۆ ئەو قوتابیان کە ناتوان لە سیستەمی زانکۆلانیان ڕاستەوخۆ وەربگیرێن بەدیلیان ئەوەیە کە دەتوان لە زانکۆ و پەیمانگەکانی تایبەت درێژە بە خوێندن بدەن ئەوەش ئەم وەک دەبێت دەڵێن فرسەیەکی باشە بۆ قوتابی کە حەز و خولیای خۆی مەسەلەن پەرەی پێدا بچێتە زانکۆی ئەهلی و بەردەوام بێت لە خوێندن لە بەشەکەی خۆی. باشە دەست خۆش ئێستا ڕای چەند خوێندکارێکمان وەرگرتووە لەسەر ئەوەی کە ئایا بە خواستی خۆیان وەرگیراون یاخود نا با بزانین ڕایان چییە. وەک قوتابیەک کە ئێستا لەو بەشەی ئێستا وەرگیراوی ئایا پێشتر و بە حەز و خولای خۆو بووە ئەوە بوو کە بیری لێ کردەوە؟ بێگومان نەخێر لێرە هیچ کاتێک ئەوە نییە کە بتوانی بە خولیای خۆت و ئارەزووی خۆت بەشێک هەڵبژێری ئەو شتە لێرەوە زۆر زۆر دوورە نەخێر. باشە هیچ کاریگەرییەکی سلبی بەجێ نێشتووە لەسەرت؟ ئەکید بەجێ دێلیتن لەوانەیە حەزم لە بەشێک بووبێ ئێستا ئەو قوتابیانە ببینم کە لەو بەشەن. وەکو بڵێی ئازارێک بچن کە لە ناخی مندا بەجێی هێشتبی گەر لەو بەشە بوومایە زۆر سەرکەوتووتر دەبووم وەک ئەوەی کە لێرەم. باشە وەکو ئەوەی کە پێت ناخۆشە و وەکو لایەنی دەروونی بەڵام ئەی بۆ داهاتووت یانی هەستەکەی لەو بەشەی کە ئێستایە ئەخوێنی سەرکەوتووە بی؟ مەجبوورم دەبێ هەوڵی لەبۆ بدەم ناتوانم ئەوە بەجێ یانی کە ئەوە لە ڕابردووی من بەجێ ما نەگەیشتم بۆ بەشە کە لەو بەشەی ئێستا تێدامە یانی کۆمەڵگاکەم وا دەخوازێ کە من هەوڵی لەبۆ بدەم لەبەرئەوەی ناتوانم ڕۆژێک بگەڕێمەوە بگەڕێمەوە ئەو بەشەی کە بەخۆم حەزم لێیە. ئەو شتەی کە ئێستا من لێی دەخینم هەر فکریشم لێ نەکردەوە و هەر قەت ڕۆژێک تەسەورم نەدەکرد مەسەن لەو بەشەی خۆم کە ئێستا لێمە بێم لەو شوێنە دانیشم و ئەو بەشە بخینم بەس لەگەڵ ئەوەش کە لەو بەشەیمە بۆ منە مەرحەلە چارم ساڵی یەکەم هەر پێم خۆش نەبوو ساڵی دووەم خراپتر بەس ئێستا و چارم تێگەیشتم لەوەی کە بەشەکە یعنی دەبی شتێکی لێ بزانی یعنی هیچ ناگەیشتم ئەوەی کە قەنەعەتەی کە تازە ئەمن ئەو بەشەم لە بۆ دیاری کرا کەواتە هەر دەبی لەو بەشەش ئەم شتێک بزانم سبەی ڕۆژێ مەسەلەن کە چوومە هەر جێکی ئیش لێ بکەم ینی قیچێک خۆمان دایتێ باشە کاریگەری خراپی بەجێ نێشتووە؟ تەبعەن لە ئێستا من دڵم حەزم لەو بەشەی نەبووە یەک و دوو مەرحەلە ئەو مەرحەلانە کە بڕیتم کە هیچ حەزم لێ نەبووە تەبعەن هەر ئەوەشم لێ نەکردیە کە نەمە ئەنی قەت ڕۆژێک هەوڵم نەدا شتش کە خارجی فێر بم جگە لەوەی کە مامۆستا لە بۆ دیاری کردم و هەوڵی ئەوم دا لە ئیمتحانەکە دەرچم و تەواو زیاتر نا. ئەمن حەزم لە ئەوە هەندەسەی بوو بەس لە دوای ئەوەی کە معەدەلم کەمینە هاتمە کارگێڕی کار باشە بە مەجبوری. باشە هەست دەکەی کاریگەری سلبی بەجێشت بێ لەسەرێ؟ ئەرێ وەڵا بەجێ دێرێ چونکە من ئێستا لە مادەکانیش هەندێک جار تێدەکەم هیچ باش نیمە یانی لە مادەکە ئەو مادانەی لە کارگێڕ کار هەیە لەوانەیە زۆر باشتر نەبم لەوانەیە چوبامە هەندەسەی زۆر باشتر بام لە ئێستا. نەخێر بەدڵی خۆم نا چونکە من لە عەلمی تەواو کردی ئەوانەی ئەدەبیشیان کە تەواو کردووە دەتوانن عەینەن لەو بەشەی بخوێنن ئەو بەشەی کە ئەمن هاتمەوە بزنس لێرکانە دوای تەواو بوونیشم دامەزراندنەکە زۆر ئەستەمە لەبەر ئەو کۆمپانیا ئەو شتانە یعنی جێی دامەزراندنی بزنسی یعنی نییە باوەڕ ناکەم زۆر کەمە گە هەش بی لە دەرەوە تەواوکەی زۆر باشترە بەڵام نەبوو. باشە هەستەکی کاریگەری خراپ و سلبی بەجێهێشت بێ لەسەر دەروونیە نامورتاح بی لەو بەشەی کە ئێستا هەڵبژارد؟ تەبعەن ئەو شتێک کە بەنا دڵی لێ دەچیە ئەوێندەرێ عەینەن عەقڵیشت ئەوە ناکە تەقەبول ناکا حەز ناکەی عوقدە ئێستا وەک عوقدەک لە مێشکم ناتوانم لێرکانە بەردەوام بم. ئەوە ئەو تقریبان سێ ڕۆژە هاتوومەتە ئێرکان ئەگەنا بەتەما بوو واز بێنم. ئەوە ڕای گەنجەکانمان بوو باشە کاک حەمرین کاک تەها وتی کە زانکۆ ئەهلیەکان باشترن باشە هەردووکی عینەن شەهادە نییە هەردوو مەسەلەن هەردوو کەسەکە لە هەمان زانکۆ نەیان خوێندووە بۆچی بەس لەبەر ئەوەی کە ئەوە پارەی داوە باشترە یاخود هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە؟ من سەرەتا ئەڵێم ئەگەر سەیری وشەی زانکۆ کەی زانکۆ واتە کۆکردنەوەی زانیاری و کۆکردنەوەی عیلم و مەعریفە بەڵام زانکۆکان ئەگەر چ حکومی بێ و چ ئەهلی بێ زانکۆکانی ئێمە ڕاستیەکەی خاڵین لە عیلم و مەعریفە بەتایبەتی زانکۆ ئەهلیەکان ئامانجیان ئامانجی زانکۆی ئەهلی قازانجە نەک بەخشینەوەی زانیاری من پێم وایە زانکۆی حکومی زۆر لە زانکۆی ئەهلی باشترە بۆچی باشترە چونکە ئەو قوتابیانی کە لە زانکۆی حکومین هەمویان بە هەوڵ و ماندووبوونی خۆیان هاتوون بەڵام زانکۆ ئەهلیەکان ئەوەی هاتووە یا دەرەجەی نەهێناوە یا کوڕی بەرپرسێکە بە پارە هاتووە بۆیە عیلم وەرگتن لەم زانکۆ ئەهلیانە بە پارە هاتووی؟ بەڵێ بە پارە بەڵام لەگەڵ دەرەجەت دەرەجەت کەم بوو؟ دەرەجەم کەم بوو بەڵام ئەمن حەز حەزم لە بەشی شیکردنەوەی نەخۆشیەکان بووم لە حکومی وەرنەگیرام بەڵام بەدیلەکە ئەوە بوو کە بتوانم لە زانکۆیەکی تایبەت درێژە بە خوێندنم بدەم. باشە داوا دامان نازا یعنی زانکۆی ئەهلی نەبوو بەس حکومی هەبوو ئەو کاتە چیتان دەتوانم اختیارێکی تر هەڵبژێرم نزیک بی لەو بەشە ئێستا نا بەخۆی لە کۆلیژی زانست بەشی ژینگە هاتەوە لە زانکۆی زاخۆ ئەوەش تقریبا ما تا ڕادەیەک نزیکە لە بەشەکەی من بەڵام شیکردنەوەی نەخۆشەکان یعنی حەزم زۆر لێ بوو گەشتمە ئامانجەکەم. باشە لەسەر قسەی ئەم ئەکرێ بڵێی وەڵای فڵان زانکۆ باشە و فڵان خراپە و ئەهلی باشە و حکومی خراپە و یعنی ئەمە حەز و خولیای قوتابی تێک نایە و سەری لێ سەری لێ ناشێوێنێ؟ من لەگەر وەڵام کاک تەها بدەمەوە یان کاک حەمرین من شخصی خۆم زانکۆ حکومیەکانم زۆر زۆر پێ باشترە لە سیستەمی دەوامکردن وانە وتنەوە کەمتر پشووی تێدایە و وەکو لە زانکۆ وەکو مامۆستایەکی زانکۆ پێم باشترە ئەی بۆ قوتابی بەڵام ئەگەر باسی وە بکەین قوتابیەک. نمرەیەکی کەمی هێناوە نەیتوانیوە لە زانکۆیەکی حکومی دەوام بکە لە ئەهلی زۆر ئاسایە بە بڕوای من بەڵام با نمرەکە زۆر جیاوازی نەبێت با زۆر جیاوازیەک نەبێت تاوەکو جیاوازی چینایەتی دروست نەبێت لە ناو کۆمەڵگا بۆ نمونە ئەگەر لە بەشی بایۆلۆجی لە زانکۆیەکی حکومی بە 80 وەرگیرێ با لێرە هیچ نەبێت لە سەروی 70 بێت نزیک بێت لێت نەک لەوێ لە 80 وەرگیراوە بەڵام لێرە چونکە پارە ئەدا بە 50 وەرگیرێ چونکە 50 شیاوی ئەو نییە من بۆ خۆم لە یەک لە زانکۆ ئەهلیەکان بووم دوو ساڵ پێش ئێستا لە بەشی کارگێڕی کار ئەموت بۆ ناخوێنن بۆ هەوڵ نادەن بۆ کۆشش ناکەن قوتابیەکان وەڵامیان چی بوو ئەوە مامۆستا من ئەگەر نمرەیەکی باشم بێ نابووە چوومە هەندەسە من بە پەنجا هاتوومە ئێ پەنجای کارگێڕی کار لە زانکۆیەکی ئەهلی بەڵام لە حکومی چەند وەرەگرێت لە سەروو 75 و هەشتاوە وەرەگیرێت جیاوازیەکە زۆرە واتە ئەو نزیکەی 25 تا 30 دەرەجەی بە پارە کڕیوەتەوە بۆیە من لەگەڵ وە نیمە ئەگەر وەڵامێکی بێژان خان بدەمەوە باسی کاری کرد جیاوازیەکی دروست کرد لە نێوان زانکۆ حکومییەکان و زانکۆ باسی ببورە مامۆستا قەتڵ دەکەم باسی هەلی کارەکە دواترەکەین زۆر باش با ئێستا بێژان خان تۆ ئەگەر لەم بەشە وەرنەگیرایتایە بەخواستی خۆت حەزت لە چ بەشێک من حەزم لە زمان ئینگلیزی بوو کە وەربگیردرێم بەڵام دەرەجەکەم شمولی نەدەکرد بۆیە بە ناچاری ئەو بەشانەم پڕ کردەوە بەڵام سپاس بۆ خوا ئێستا حەز و ئارەزوویەکی زۆرم بۆ کەواتە هەیە. ناچار کرای بەڵام ئێستا حەزت لێیە. بێگومان. کەواتە ئەتوانین بڵێین ئەوە سیستەمێکی باشە لەوانەیە قوتابی لەو کاتەیان نەتوانێت بڕیار بدا کە حەزی لە چ بەشێکە ئەتوانین بڵێین کە ئەوە سیستەمێکی باشە بۆ ئەوەی کە دوایی دواتر قوتابی بۆی دەرەکەوێت کە حەزی لەو بەشەیە کە ئەچێتە ناوی و ئەمە ئەیخوێنێ. دەچێتە لێهاتوویی هەم مامۆستا هەم تەڵەبەکە خۆی. هەنێ مامۆستا هەیە وات لێ ئەکا عاشقی ئەو دەرسە بیت. عاشقی داهاتووت بیت ئامانجێکت بۆ دروست دەکا ڕێگاکە پیشانەدا و تەڵەبەکەش تا چەند خۆی ئەتوانێ لێهاتووی خۆی لەو بابەتە بدۆزێتەوە لەو بواشە لەو بوارە بۆ داهاتوو ئامانجەکە دروستە لێهاتووی دەکرێت هەم مامۆستا و هەم تەڵەبەکە بۆ ئەم بەڵێ کاک حەمرین شتێک زۆر باو لەناو قوتابیانە زۆربەی قوتابی گەنج کاتێ حەز کە لە دوازدە دەرەچێ حەزی لە چەند بەشێکە کە زۆر دیارە بەشە پزیشکەکان ئەندازیاری محامی و هەندێک شتی کەم لەناو برادەرەکانتا ئەو تۆ هەست وەکو گەنج هەست بۆ کردووە بەڵێ هەستم پێ کردو ئێستا زۆر پرسیارەکەی من شتێکی ترە باشە ئێمە هەوڵ ئەین بۆ ئیشێک کە پارەی زۆر پیا ئەکا لە داهاتووە یان بۆ شتێکە حەزی خۆمانە و زانستێکی باش ئەبەخشێتەوە ئێمە سەرەتا زۆربەی ئەو برادەرانەی کەوا خولیای بەشێک ئەکەن کاتێک کە مەبەستم لە سیستەمی زانکۆلاینە ئێمە ئەو بەشەی کە پڕی ئەکاتەوە ڕاستیەکەی نازانێ پڕی کات ئیسا زۆرێک لە برادەرەکانی من قسەکەی من لەسەر شتێکی ترە کاکە دێمە سەر قسەکات باش قانونیان پڕ کردوێتەوە بەڵام کە لە سیاسە لە سیاسە ناویان هاتووەتەوە تا ماوەیەکی ژویان زانیوە لە بەشی قانون نەخوێن ئامانجی من لێرە چییە لە وتنی ئەمە مەبەستی ئەوەی من یەکەم خوێنکار خۆی توانای ئەدای ئەوەی نییە کەوا بزانێت چ بەشێک پڕەکاتەوە دووەمیش ئەو بەشەی کە ئەو هەوڵی بۆ ئەدا سەرکەوتوو ئەبێت تایە خۆ من ئێستا بەشی زانستە سیاسەکان وەریگرتم ئەو پەڕی خۆم بە سەرکەوتوو ئەبینمەوە تایە ئەو بەشەی کەوا پێشتر خولیان بۆی هەبووە ئێستا ئەگەر بگەڕێمەوە بەڕاستی هەڵی نابژێرم بەشی زانستە سیاسەکان هەڵەبژێرم چونکە توانیمە بۆچی ئێستا ئەگەر بگەڕێیتەوە ئەو بەشە هەڵنابژێری؟ چونکە پێم وایە بەشی زانستە سیاسیەکان لەگەڵ خوێندای زۆر زۆر سەرکەوتوو خۆم لەگەڵا گونجاندووە. چونکە پێم وایە بەشی زانستە سیاسیەکان من تیایا سەرکەوتووم و توانیومە لەگەڵیا بەردەوام بم و ئێمە ئەگەر هەر بەشێک بێ ئێستا ئێمە باسی بکەین چ بەشی ئابووری بێ چ بەشەکانی کە دامەزراندن بە عام گشتی دامەزراندن نەماوە بەڵام بەشی زانستە سیاسیەکان ئێمە ئەمڕۆ لە دنیایەکی سیاسیین مێشکت فراوان ئەکا کەوا لەو ڕووداوانەی کە لە چواردەورت ڕوو ئەدا هیچ نەبێت تێبگەیت بتوانیت لە مناقەشەیەکی سیاسیا جیاوازتر لە خەڵک بیر و ڕاکانت دەربڕیت. باش کاک تاها ئەوە کاک حەمرین خۆی لەگەڵ ڕۆژگارا گونجاندووە ئایا تۆ ڕۆژگارت لەگەڵ خۆتا گونجاندووە؟ بەس مەبەست پرسیارەکەت ئەگەر وازحتر بێت. مەبەستم ئەوەیە کاک حەمرین چۆتە بەشێک کە بە خواستی خۆی نەبووە بەڵام خۆی لەگەڵا گونجاندووە ئایا تۆ مەسەلەن وات کردووە کە ڕۆژگار لەگەڵ تۆیا بگونجێ واتە ئەو بەشەت گونجاندووە لەگەڵ خۆتا؟ ئەو بەشە بەخۆی هەر بە عایلەمان یانی زۆر لە سلکی سەحیدان بەشی تەندروستی و برام و باوکم و دایکم ئەوانە هەموو لە سلکی سەحین و زۆر حەزم لەو بەشەی کردیە کە چکەندێک زانیاری سەرەتایم لەسەر ئەو بەشەش هەبوو. و دەمەوێت وەڵامی مامۆستا هەژاریش بدەم کە گوتی زانکۆ حکومیەکان لە زانکۆ ئەهلیەکان باشترن پێم وایە زانکۆ تایبەتەکان باشترە چونکە ئەگەر تەماشای وڵاتەکانی پێشکەوتوو مەسەلەن لە ئەوروپا و ئەمریکا ئەو وڵاتانە بکەیت بەخۆش ماستەری هەیە لە وڵاتی ئەمریکای مەسەلەن ئەگەر تەماشا بکەیت هەموو سیستەمی هێندەری خوێندن بە سیستەمی تایبەتە مەسەلەن خوێندنی ئەهلی ئەگەر تەماشای لیڤڵەکانیش بکەی مەسەلەن مستەوای زانکۆکان زانکۆی تایبەتەکان باشتر لە زانکۆی حکومی لە دەرەوە دەڵێم نەک لە هەرێمی کوردستان. مامۆستا کاک تەها باسی لە شتێک ئەکا ئەڵێ من هەر بە عایلە حەزمان لە بەشی پزیشکییە بەڕاستی هەڵبژاردنی بەشی ژویراسیە گرنگ نییە لە ناو خێزانێکا چەند جۆرێکی مەسەلەن لەسەر هەر ئەو لەسەر ئەو پرسیارەی شابازیش بەپێی ئەو ڕاپرسیە کە لە دانیمارک کراوە زۆربەی ئەو کەسانەی کە مەسەلەن قوتابیان گەنجان کە لە کاتی هەڵبژاردنی بەشەکانیان چاو لە پێشینەی خوێندنی دایک و باوکیان ئەکەن بەڕاستی ئەوە ویراسیە یانیش لەبەر ئەوەیە کە مەسەلەن لە مناڵیەوە لەگەڵی گەورە بوون. خۆی ناتوانین بڵێین وێراتیە چونکە ئەمە هەست دەکەم چاولێکەریە بۆ نمونە دایک و باوکە ئەگەر پزیشک بن ئەبێ مناڵەکانیش هەر پزیشک دەرچن زۆر جار ئێمە بینیومانە لە ناو کۆمەڵگا مناڵێک توانای پزیشکی نەبووە ئەمە چ هۆکارێکی negative دروست بە لەسەر ئەو مناڵە تووشی لەناوچوون بە لە داهاتووە لە فلیمەکان بینیومانە لە کۆمەڵگا بینیومانە بە بڕوای من باش نییە بە بڕوای من ئەوە باشە دایک و باوک مناڵ فری بکا وەرە تۆ ئارەزووت چییە option ەکانی بدە پێشی هونەریە مامۆستاییە پزیشکیە یاساییە حەزت لە چییە ئینجا با قوتابیەکە بڕیاردە کامیان هەڵبژێرێ ئێستا ئەمانە باسیان کرد قوتابیەکانمان لێرە بێژان خان کاک حەمرین ڕاستە ئەوان بە حەزی خۆیان لێرە وەرنەگیراون ئەڵێ سەرکەوتوو بووینە ئەمە ئەوەستە سەر تاکی خودی وان سەرکەوتوو بوونە. ئەمە مەرج نییە هەموو قوتابیەک ئەو توانایە هەبێت کە لە زانکۆڵاین بە نا شێوەیەک یانی بۆی نەهاتۆتەوە بەڵام سەرکەوتوو بێت. نەخێر ئەمە ڕێژەکی زۆر کەمە. لەوانەیە سەتا پێنجی بێت. سەتا پێنجی بێت. لە سەرەتا لە ناو خێزانەکەیە. خێزانەکە وا پەروەردەی ناکا کە ئەو مناڵە خۆی فری بێت لە ژیانیا. حەزی لە وێنەگرتنە با وێنەگرێکی باش دەرچێت. ئەم وڵاتە پێویستی بە وێنەگری باشە. حەزی لە هونەرمەندە با هونەرمەندێکی باش من دەرچێت. نمونەیەکی لەسەر کاریگەری کۆمەڵایەتی بۆێنمەوە یەکێک لە هاوڕێکانی خۆم کە لە ئامادەی لەگەڵ مابوو لە سەروو نەوەتی هێنا باشە هەموو هەموو شاباز هاوڕێک داماوان ئەوانی سەیر دەکەن. بەڵام تەرکیزم زیاتر لەسەر مامۆستایە زیاتر ئەو هاوڕێیەم ویستی بچێتە بەشی کوردیەوە باشە کە چوو بەشی کوردیەوە هاوڕێکانم هەر هەمویان یعنی گاڵتەیان پێکرد ئەیان باشە دەرەجەیەکی بەرز هێناوە بۆ چیتە بەشی کوردیەوە؟ بەشی کوردی وتی من حەزم لە زمانی کوردیە حەز ناکەی کۆمەڵگاش یعنی بەشێک بێ لەوە با بێژان خاتۆ جواب بدەن. کۆمەڵگا لە وڵاتی ئێمە تەنها شوێنە بەرزەکان تۆ حەز دەکەن لە زانکۆی بۆ نمونە کە بڵێی لە هونەرە جوانەکان تخوا بەشە تۆ چیت؟ برادەرەکانت قەت تەداخولیان کردووی لەسەر ئەو بەشەی کە تیا ئەخوێنی؟ بەڵێ سەرەتا ئێستا نا بەس سەرەتا کە فۆرمەکەم پڕ کردەوە هەموو کەسێک تەداخولی دەکرد بەڵام وتم نەخێر من دیارە من خۆم لەوە دەتوانم بدۆزمەوە بەردەوام دەبم تێیدا. باشە تەداخول کردنەکە لایەنی دڵسۆزییە یان ئەویش حەز دەکا وەکو وەکو ئەو بێ؟ نەخێر لایەنی تێنەگەیشتنە. چۆن؟ تێناگەن مرۆڤ ئازادە وایە مرۆڤ ئازادە چ بەشێک هەڵدەبژێرێ بەڵام ئەو تێناگا کە من بە ناچاری ئەو بەشەم هەڵبژاردووە تەداخول دەکا لەوانەیە تووشی داڕمانێکی دەروونیشم کا لەگەڵ ئەوە ئەو هەست ناکا بەس لە دڵسۆزی خۆیەوە من تووشی داڕمان دەکا. ئیتر پێم وانیە. باشە بەس ئەوەش هەیە کە مەسەلەن زۆر جار حەزت لە قسمێکە بەڵام لەبەر کۆمەڵگا ئەیگۆڕی مەسەلەن لەبەر حەزی کۆمەڵگا لەبەرئەوەی کۆمەڵگا ئەو قسمەی تریان پێ باشترە تۆ ئەچی ئەوە ئەخوێنی بەڕاستی ئەوە هۆکارەکەی مەسەلەن بۆ چی ئەگەڕێتەوە؟ هۆکارەکە زیاتر بۆ ئەوەیە کە لە داهاتوو چ چ داهاتوویەکت هەیە زیاتر بۆ ئەوەیە لە کوردستان بە تایبەتی ئافرەتیش ناتوانێت هەموو شتێک بکا لە کوردستان بۆ بەشی سیاسە تۆ مەچۆ تۆ بە ئافرەت بۆ سیاسە ناگونجێ. باشە کاک تەها تۆ وتت ئێمە لە خێزانەکەمانا زۆربەمان بەشی پزیشکیمان خوێندوە ئایا خێزانەکەت تۆیان مەجبور کرد بۆ ئەوەی کە ئەو بەشە بخوێنی یاخود نا لەبەرەوەی ئەتزانی ئەدوت هەمویان پزیشکیان خوێندوە ئای بە من بچم بەشێکی تر بخوێنم؟ نەخێر مەجبوری نەبوو بە پێی حەز و ئارەزوو بوو بەڵام بۆ ئەو بەشەم هەڵبژارد هەندێک زانیاری سەرەتایم لەسەر ئەو بەشە هەبوو مەسەلەن لە ڕووی یانی هەندێک شت هەیە سەرەتایی زانیاریم لەسەر هەبوو بەڵام ئەگەر بچووبامە بەشێکی مەسەلەن یاسا زانیاری ئەوەم لەسەر نەبوو ئەو بەشەش نزیک بوو مەسەلەن دەتوانم پەیوەندی دروست کەم لە داهاتوو لە هەلی کار لە هەموو شتێک بۆی ئەو بەشەم هەڵبژارد باش ئەو شتەش ئێستا بە حەز و ئارەزوو بوو بە زۆری دەست نەبوو. خۆش کاک حەمرین شتێکی تر هەیە. هەر لەسەر مەسەلەن خێزان و ئەو شتانە ئەڕۆشتین مەسەن خێزانێک هەیە کە زۆربەیان پزیشکن یاخود زۆربەیان ئەندازیارن تەنانەت وای لێ هاتووە یەکێک مەسەن یەکێکی تر لە خێزانەکە پێی ئای بە ئەڵێ هەمویان ئەندازیارن من بۆچی بچم بەشێکی خوارتر بخوێنم یان لە کاتی هاوسەرگیریان من بۆ کەسێک بێنم کە مەسەلەن ئەندازیار نەبێ هۆکاری ئەوە بۆ چی ئەگەڕێتەوە؟ بەڵێ پێم وایە ئێستا خێزانی من بنەماڵەی من زیاتر ئێمە لەناو سیاسەتا گەورە بووین من ئەگەر ئەوەش نەبێت لە کۆی پێنج مامە بۆ منە سێ مامەم ناچمە ناچمە چوارچێوەی هینەکە بەڵام ئێمە لە سیاسەتا فیداکاری قوربانیمان داوە بەڵام ماڵۆمان وای لێ نەکردوم کەوا بۆ نمونە تۆ لە بەشی سیاسە بخوێنە لە ئەو بەشە بخوێنە من ڕاستە سیاسە ئەوە نەبوو بەڵام من توانیومە لە سیاسەتا سەرکەوتوو بم ئەکرێ ماڵۆ پشتیوانی گەورە بن لەو بەشەی کەوا تۆ تیایا ئەخوێنی بەڵام ئەو کاکە ئەڵێ لەبەر ئەوەی ماڵۆمان لەبەر ئەوەی دکتۆرن منیش چوم دکتۆریم خوێندووە بەڵام لە سیاسەتا نا مەبەستی من مەبەستی من لەگەڵ ئەوە جیایە ئەو سبەی ڕۆژ ئەبێتە دکتۆر کەسانێک دێنە بەردەمی کە نەخۆشن نەخۆش پێویستە چارەسەر بکرێن بەڵام ئەگەر تۆ دکتۆرێکی سەرکەوتوو نەبوویت بەڕاستی زەرەر لە کۆمەڵگاکە ئەدەی باشە باشە زۆر چاکە دەست خۆش بینەوە گفتوگۆکان بەردەوامی پێ گفتوگۆکان بەردەوامی پێین و یەمە بۆ لای خۆت لەگەڵ ئەوەیش ئەبێ شتێکە بڵێم ئەو لە زانکۆی ناگری بۆ بۆ دوای ئەوەی کە بۆچوونی ئەو قوتابیانە ئەو لە زانکۆی ئەهلییە و لە زانکۆی حکومی نییە تا بڵێم بە حەقی خۆی هاتووە لە دکتۆرا ئەخوێنێ. باشە زۆر باشە دوای ئەوە گفتوگۆ زیاتر ئەکەین بۆچوونی کۆمەڵێک گەنج گەنج و قوتابیمان وەرگرتووە لەسەر ئەوەی ئایا بەڕای ئەوان ئەم سیستمە نوێیە هیچ سوودی هەبوو بۆ خواستی ئەوان بۆ ئەو بەشەی کە هەڵیان بژاردووە بۆچوونەکان ئەبینین و ئەگەڕێین. ئەو سیستەمەی کە ئێستا کاری پێکرێ بۆ وەرگرتنی قوتابیان لە زانکۆ و پەیمانگاکان خزمەتی بە خواستی قوتابی کردووە؟ وەڵایی تا ڕادەیەک باشترە ئیسە یعنی بەپێی قوتابیەکانە گۆڕێ ئیسە بۆ نمونە ئێمە کە لە زانکۆیەکی ئەهلین یعنی دەرەجەکان جای وا دەرەجەی خواستراو ناهێنی یعنی ئەوە بەشی ئەو لایەنە پڕەکاتەوە بەڵام جاری وایە سەرەکەی خوێندکار دەرەجەی باڵای هەیە یەتە ئەهلی یعنی بەلایەنێکەوە زوڵم لە خوێندکارەکە و بەلایەنێکیشەوە باشتریشە یعنی ئەتوانین بڵێین بەپێی تاکەکانە گۆڕێ. بە تاکید خزمەتی کردووە بەڵام ئەوە دەگەڕێتەوە سەرەوەی ئایا ئەو خوێندکارە کە لەو بەشە وەرگیراوە حەتمە هەلبەتە دەبی بە ویست و ئارەزوی خۆی بێ کە ئەو بەشەی پڕ کردۆتەوە بەڵام ئەوە دەگەڕێتەوە سەرەو تاکە کە چۆن ئەتوانێتن برە بە تواناکانی خۆی بداتن و توانا و ئارەزووی خۆی چەندە کە لەو بەشە وەرگیراوە و ئەوەی کە لە سەرویە تەنفیزکردن و جێبەجێکردنی ئەو حەز و ئارەزوو خولیایەی خۆیەتی کە لەو بەشە خۆی تیا ببینێتەوە. خزمەتێکی ئێجگار زۆری کردوە تەڵەبە لەو لایە کە نمرە ناهێنێ و جا لەبەر هەر هۆکارێکە لەو لایە دەرفەتێکی باشترە بۆی دووبارە دەتوانێ بخینتەوە ئەوەی دەیەوێ ئەو ئامانجەی بەدەستی بێنێ. نەخێر باوەڕ ناکەم وەکو پێویست کاری کردبێت چونکە ڕوون و ئاشکرایە لە پێش چاوی هەرەمووان کە دەبینین خوێندکاران ئەو بەشەی کە خۆیان حەزیان لێ و خولیان لێیە ناتوانن لێی وەربگرێن و ناویان بێتەوە هۆکاری سەرەکیش ئەوەیە کە بار و زروفی کوردستان باری ئابووری یعنی خێزانەکان ئەمڕۆ چەندین کێشەی ناوخۆیان هەیە یعنی ئەمەش دەبێتە بەربەستێک لە پێش خوێندن و دیراسەکردنی خوێندکاران یعنی زۆر خوێندکار هەیە یعنی کە کار دەکات و دانێش ئەچێت بۆ خوێندن یعنی ئەوە مەجای تەواوی ناداتێت کە نمرەیەکی باش بێنێت و کاتێک کە نمرەیەکی باشی نێنا و ئەو بەشێک کە خۆی دەوێت ناگات پێی یعنی ئەوە هۆکارێکی سەرەکیە لە هۆکارەکان. ئەو سیستەمەی کە ئێستا قوتابی پێی وەرەگیرێت لە زانکۆ و پەیمانگاکان خزمەتی خواستی قوتابی کردووە؟ بەڵێ کردوویەتی. چۆن کردوویەتی؟ ئێستا قوتابیەک لێرە ناتوانانی لە ئەهلی لە حکومی بینێتن دەتوانێت بێ لە ئەهلی لێرە لۆ خۆی بخوێنێت. واتا ئەو کێشەیە نەماوە. ناوەڵا نەمایە ئێستا بە خۆم دەرەجەم کەم بوو لێی وەرنەگیرام هاتم ئێرە. بۆچوونی قوتابیەکانمان بینی و ماشەڵا لەگەڵ دەقە بە دەقەی بەرنامەکانیشمانە ژاوەژاوەکە زۆر زۆرە بێ گرنگ ئەوەیە لە یەکتری دیارە تێبگەین. حازەڕیان تەواو بوو هەموویان خەریکن یەنە کافتریاکان. ڕاستە زۆر باشە کاک تاویست تۆ comment ت هەبوو پێش ئەوەی بچینە لای vox pop ەکە فەرموو. مەسەلەن زۆر جار هەیە قوتابی لە پۆلی شەشەم کە ناتوانێت نمرەی پێویست بەدەست بێنێ مەسەلەن کابرا حەزی لە بەشێکی پزیشکە مەسەلەن شیکردنەوەی نەخۆشیەکان یەکێک لە بەشەکانی پزیشکیە مەسەلەن ناتوانێت لە زانکۆلاین یا لە سیستەمی ڕاستەوخۆ ئەو سیستەمانە ئێستا هاتیە بەدەست بێنێ دەتوانێت پەنا باتە زانکۆ ئەهلیەکان لەوێ درێژە بە خوێندن بدات. ئەگەر کەسەکەش مەسەلەن ئەگەر بە حەز و ئارەزوو نەبی ناتوانانی لەو بەشە ئیبداعی بکە ئێستا من حەزم لە بەشی خۆمە بەشی شیکردنەوەی نەخۆشیەکان دەتوانم مەسەلەن لە داهاتوو ئیبداعی تێدا بکەم مەسەلەن شتی بدۆزمەوە بۆ ئەگەر شتەک بەشەکە بەدڵت نەبوو سەرکەوتوو نابی لەو بەشە بەرامبەر ئەوەش دەتانی ئەگەر بەشەکە بەدڵت بوو پەرەی پێ بدەی زیاتر شتی ببینیەوە و زۆر باشە کاک حەمرینیش هەر ئەیویست قسەی بکا. تێبینیەکم لەسەر قسەکەی ئەو هەیە ئێمە دکتۆر لەم وڵاتە زۆر ئەساسە بەڕاستی تۆ ناکرێ ئەگەر توانای هێنانی دەرەجەت نەبوو واتە تۆ لەو ئاستانیت ببیتە پزیشک ببیتە دکتۆر چونکە بەڕاستی دواتر کارەسات ڕووەدا ئەگەر تۆ خۆو لەناو کاک تەها ئەڵێ من ئیبداعی تیابێ. ناتوانێ نا ئەوەی هەر کەسێک حەزێک لە بەشێک بی دەتانی ئیبداعی تێدا بکا. بۆ ناتوانێ واتە بۆ ئەوانی ناتوانێ؟ تریش زۆر کەس ئەتوانێت ئیبداع بکا بۆ کاک تەها مەسەلەن ناتوانێ. واتە ناتوانێت ئەتوانین بۆچی؟ بڵێین خوێندکارانی مە ئەو توانایان تیا نییە کە ئیبداع بکەن؟ من پێم وایە ناتوانێت ئاخر بۆ ناتوانێت؟ پێت ئەڵێم ناتوانێت سەرکەوتوو بێت تیایا چونکە ئێمە چوار ساڵ بەڕێ ئەکەین لە زانکۆوە ناتوانێت لەو چوار ساڵە ئەوەنە زانیاری وەربگرێت بەتایبەتی ئەو کە لە زانکۆیەکی ئەهلیە زانکۆی ئەهلی ئامانجیان قازانجکردنە وەک لەوەی ئامانجیان بەخشینەوەی زانیاری بێ ئەوە نازانم مەرحەلە چەنە ئێستا بەڵام ئەگەر پرسیارێکی لە ڕووی دەرونی لە ڕووی دکتۆری وە لێ بکەی پرسیارێک لەوان نتوانێت وەڵامی باتەوە کەچی چوار ساڵ چوار ساڵی تێپەڕان ئەمە دواتر کارەسات ڕووەدا ئەگەر نەتوانێت ببێتە دکتۆرێکی باش. زۆر باشە مامۆستا کۆمێنتێکم هەیە ئەگەر ئەزیەت نەبی مەسەلەن بەش هەیە لە زانکۆی حکومی لە زانکۆی ئەهلیە ئێستا بەخۆم لە زانکۆی نۆڵجم بەشی ئەندازیاری ژینگە لە زانکۆی تایبەت هەیە لە زانکۆکەمان بەڵام لە زانکۆی حکومی بەدی ناکرێت دیزاین هەیە لە زانکۆکانی تر من تەنها مەبەستم لە دکتۆر نییە ئەگەر ئەندازیاریش بێ ئەندازیارێکیش نەیتوانی لە لە لەو بەشەی خۆیان سەرکەوتوو بێت دواتر ڕێگاوبان یا پردێکی دروست کرد ئەمە فەرموو. بەس ئەگەر مەجالم بدەیە مەرج نییە مەسەلەن تۆ لە بەشی مەسەلەن دەڵێ ئەندازیاری مەرج نییە لە زیندەواری زیندەزانی سەد لەسەر سەد بینی عیلاقەی بە بابەتەکە نییە بەڵام حەزت لێ شتێک ڕوویدا لە پۆلی شەو ناتوانی نمرەی پێویست بەدەست بینی دەتوانی پەنا ببەیە زانکۆی ئەهلی زانکۆی ئەهلیش دەرفەتێکی زۆر باشترە هەم لە ڕووی ئەکادیمی پێم لە زانکۆ حکومیەکان پێ باشترە هەم لە دابینکردنی کەرەستە و شتەکان زۆر واتە پێت وایە ئەو دەرفەتە لە زانکۆی حکومییا نییە؟ نەخێر چونکە ئێستا من لە زانکۆیەکی ئەهلیم بەشی شیکردنە نەخۆشیەکان کە بێژان خان بەشێکی ڕاستە تۆ لە زانکۆی زانکۆ شوێنی فێر نەزەڕی بە نەزەڕی شتەکان فێر دەبی نەک بە پراکتیکی بۆیە تۆ ناتوانانی لە ماوەی چوار ساڵدا شتەک دوای دەرچوونت ڕاستەوخۆ دەست کەی بەو ئیشە دەبی ئەزموون لەو ئیشە پەیدا کەی ئینجا دواتر کە وەکو ئەم بەڕێزە وتی دەتوانی ئیبداع بکەی دەتوانی سەرکەوتوو بی. باشە مامۆستا ئەوە ئێستا قوتابیەکان لێرە دانیشتون یەکێک ئەڵێ ئەتوانم داهێنانی لێ بکەم یەکێک ئەڵێ ناتوانی داهێنانی لێ بکەی یانی هێشتا ئەوانە خۆیان یەکلایی نەکردۆتەوە بەڕای تۆ ئەوە چۆنە؟ بەڕاستی هەموو قوتابیەک ئەتوانێت داهێنان بکا چونکە مرۆڤ ئەتوانێت هەر شتێکی بوێت ئەنجامی بدات ڕاستە ئێمە لە کوردستانە هەموو ئەوەستە سەر نمرە ئایا نمرەی هێناوە نێناوە بە بڕوای من نمرەکە ئیشی بۆ بکرێ باشە چونکە لە کوردستان واستە زۆرە ئەگەر نمرە نەبێت وێرانکاری ڕووئەدات بەڵام ئەگەر قوتابیەک نمرەشی نەبوو لە بەشێک یا لە زانکۆک لە زانکۆکان بە نمرێکی کەم چوو ئەم بەشە کە خولیایەتی خوێندی من بڕوا ئەکەم ئەو سەرکەوتوو بێت چونکە حەزی ئەوە نەیتوانی ئەم نمرە لە یەک ساڵ بێنێت کە لە شەشە بڕیار لەسەر داهاتووی ئەوەدا بەڵام لە داهاتوو ئەتوانێت خۆی بگۆڕێت زۆر باش واتە هەر ئەوە نییە تۆ لە شەش نمرەیەکت نەهێنا تەواو داهاتووت ڕۆشت نەخێر داهاتوو دروست ئەبێتەوە و ئیبداعیش دروست ئەبێ و ئەتوانێ خۆشت پێ بگەنی بەڵام من هەر ئەگەڕێمەوە سەر ئەو نوقتە نمرە زۆر گرنگە لە کوردستان لەبەرئەوەی واستە زۆرە لە کوردستان و زۆر بە باشە ئاسانیش ئەکەوێت. باشە باشە مامۆستا مامۆستا. یەک شتی تر کە زۆر زۆر گلەیی لەسەر ئەکرێ ئەویش ئەوەیە ئەڵێن پرۆسەی خوێندن زانکۆ پەیمانگاکان کراوە بە بزنس بەڵام کوالێتیکی زۆر زۆر خراپیان هەیە تۆ وەکو مامۆستایەک کە لەوانەیە زیاتر شارەزا بی ئاگات لێ بێ بەڕاستی وایە بەڕاستی هەر کەسێک هەڵەسێ ئەیەوێت زانکۆی بکات یان پەیمانگای بکاتەوە بۆ فێربوونی زانستە و بۆ دروستکردنی ئەو قوتابییە تا لە داهاتووە خزمەت بە نەتەوەکەی بگەیەنێ یان بۆ پارە پەیاکردن. من ماوەی چەند ساڵێکە کە گەڕامەوە لە ئەمەریکا ئەم هەموو زانکۆ تایبەتیە بدیت پێناسەیەکم بۆ دروست بوو ئەویش ئەوە بوو گوتم ئەگەر هەر مرۆڤێک لە کوردستان بۆ پارە ژیا هەم خۆی لە ناو دەبا هەم داهاتووی هەم کۆمەڵگا بەڵام وا باشە تۆ تەنها بۆ پارە نەژی. ئەم قسەیە ڕاستە لەگەڵ ڕێزم بۆ زۆربەی زانکۆ ناحکومیەکان یەکەم کاری وان بزنسەکەیە بەڵام ئێمە خۆشبەختانەوە لە زانکۆی نۆڵج ئەگەر وەزارەتی خوێندنی باڵا ببورە دیمەن ڕێگەی پێ نەیە یان بۆ نمونە مۆڵەتی کارکردنی پێ نەیە. یان کردنەوەی ئەو پەیمانگا یان ئەو زانکۆیە ناتوانێت ئەم شتە ئێ بکات. وەکو باسمان کاک شابێز وتمان لە کوردستانا واستە زۆرە ئەگەر نمرە نەبێت بە هۆکارێکی سەرەکی بۆ وەرگرتن لە بەشێک هەموو قوتابیەک ئەتوانێت چی بوێ ئەو بخوێنێ کەواتە قسەکەت ئەوەیە ئەم زانکۆ سیستەمە جارێکی تر ناحکومیەکانیش بای ئەوە شتێک ئەدۆزێتەوە شوێنێ ئەدۆزێتەوە کە کاریگەری هەبێت لەسەر وەزارە خوێندنی باڵا و بتوانێت ئەم زانکۆیە بکاتەوە یان ئەم بەشەیە بکاتەوە بەڵام وا قسەکانی مامۆستا ڕقابەی حکوومەت زۆر زۆر کەمە زۆر لەسەر لاوازە. ئەهلیەکان ئەمەش وا دەکا بواری گەندەڵی زیاد دەکا واتە لەسەر پێویستی بازاڕیش نییە کە کەسێک دەوڵەمەند دەچێت زانکۆی دەکاتەوە لەسەر تا چەند ئەوە ناکا کە کوردستان پێویستی بە چ بەشێکە لەسەر پێویستی بازاڕ نییە بۆیە بازرگانی زیاتر واتە لەسەر پێویستی و quality نییە. باشە کاک حەمێ ئێستا مامۆستا و هەروەها خاتوو بێژەش باسی ئەوەیان کرد کە زانکۆ حکومییەکان باشترن و چونکە بە دەرەجەیەکی بەرزتر وەرەگیرێن بەڵام لە هەلی کارە ئێستا ئەگەر سەیر بکەین لە کۆمپانیاکان و لە دامەزراندنە دوو کەس کە CV تەقدیمەکەن ئەوەی کە زانکۆیەکی تایبەت و ئەهلی تەواو کردووە هەلی کاری باشترە ئەوە هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە؟ خۆی زانکۆ ئەهلییەکان چ زانکۆی حکومی بێت چ زانکۆی ئەهلی بێت زانکۆ ئەهلییەکان بارگرانی لەسەر قوتابیانی زانکۆی حکومی دروستەکەن بۆچی قوتابیەک ئەو دەرەجەی نەهێناوە لە زانکۆ هاتووە لە زانکۆ ئەهلیەکە وەرگیراوە بەڵام هەمان شەهادەی زانکۆ حکومیەکەی هەیە لێرە مافی زانکۆ لێرە مافی ئەو قوتابی خواردووە کە لە زانکۆ حکومیەکە دەرەجەی باشی بەدەست هێناوە هەمان شەهادەیان هەیە و لەوانەیە دواڕۆژی ئەمیش وەک لە پێشتر دواڕۆژی ڕوونتر بێ چۆن مافی خوراوە بۆ نموونە تەلەبەیەک شەونخونی کردووە 80 بەرەو سەری هێناوە ئەم تەلەبەیش 65 ی هێناوە هاتووە لە زانکۆ ئەهلیەکە بە پارە ئەخوێنێ دواتری شەهادەکەی لەگەڵ شەهادەی ئەو تەلەبەی کە 85 ی هێناوە هیچ جیاوازیەکی نییە و لەوانەیە واستەیشی بگرە هەبێت بتوانێت باشتریشە. لە کەرتی گشتی یا لە کەرتی تایبەت بتوانێت بەردەوامی بە کاری خۆی بدا. باشە مامۆستا تۆ وتت کە لێکۆڵینەوەیەکت لەسەر ئەوە کردووە ئەتوانی بۆمان ڕوون بکەیتەوە کە ئەم هەلی کارە چۆنە کە زانکۆیەکی ئەهلی تەواوەکە بەڵام دامەزراندنی باشترە؟ بەڵێ ئێمە خۆشبەختانە لە ساڵی 2016 لەگەڵ دوو هاوڕێم بە ناوی مامۆستا ڕێباز و مامۆستا شێروان توێژینەوەکمان کرد لەسەر ئەوەی بۆچی قوتابیان دوای تەواوکردنی خوێندن ناتوانن هیچ هەلی کارێکیان دەستکەوێت هۆکاری چییە؟ ئایا سیستەمی خوێندنە یا قوتابیەکە خودی خۆیەتی یا وەزارەی خوێندنی باڵایە؟ چەند پرسیارێکمان دروست کرد، questionnaire ی form مان دروست کرد، تەنها دابەشی سەر ئەو قوتابیانەمان کرد کە دەرچووی زانکۆنە بەڵام نەیانتوانیوە هیچ هەلێکی کار بقۆزنەوە تاوەکو هەندێک جار ئێستاکە. قوتابیش لەسەر ئەساسی هەلی کار و پارەیەکی باش بەداخەوە ئەڵێن بەشەکانی هەڵەبژێرن ناو قوتابیان ئەم شتە زۆر زۆر باوە. بەڵێ نا ئەوەی ئێمە پێشبینیمان کرد یان ئەوەی کە لە result دەست دەستمان کەوت وەکو بێژان خانیش باسی کرد یەکەم نەبوونی زمانی ئینگلیزیە یعنی قوتابی کە توانای نەبێت بە زمانی ئینگلیزی قسە بکاتن ناتوانانی هەلی کار بدۆزێتەوە بۆ ئێمە جاران زۆر شوێن هەبوو کاری تێدا بکەین بۆ نمونە حکوومەت فەرمانبەری دامەزران مامۆستای دامەزران بەڵام ئەم ڕۆژگارەی ئێستاکە کەرتی حکومی پەکی کەوتووە تەنها کەرتی تایبەت ماوە کەرتی تایبەتیش یەکەم پرسیار لە چاوپێکەوتن لە مقابەلەکەت یا CV یەکەت ببینێ ئایا تۆ ئەتوانی بە زمانی ئینگلیزی قسە بکەیت دوو ئایا تۆ شارەزاییەکی باشت هەیە لە کۆمپیوتەرا لە skill ەکانی کۆمپیوتەر چۆنی؟ یەعنی بە زەقی ئێمە ئەم دوو result ەمان دەست کەوت نەبوونی شارەزاییەکی باش لە زمان و نەبوونی بەکارهێنەرێکی باش لە کۆمپیوتەرا و زائیدەن نەبوونی شارەزایی لە بوارەکەی خۆی لە زانکۆی وەکو بێژان خان باسی کرد زانکۆکان زیاتر کاری تیۆری ئەکەن کاری پراکتیکی ناکەن کاری پراکتیکی پشتگوێ خراوە. زۆر باشە کاتەکەمان وردە وردە بەرەو کۆتایی ڕامانەوێت زۆرترین پرسیار و زۆرترین قسە بکەین کاک تەها حەز و خولیا بە پارە کڕێت؟ بەخۆی حەز و خولیا مەسەلەن زۆر جار هەیە پارە دەبێتە مەسەلەن بەدیلی ئەو شتێک کە پێشتر نەتوانی بەدەست بێنی بەڵام بە پارە دەتوانی بەدەست بێنی بەڵام مەسەلەن ئێستا سیستەمی parallel یش هەیە لە زانکۆ حکومییەکان ئەگەر مەسەلەن تەماشا بکەیت سیستەمی parallel لە زانکۆ حکومییەکان پارەیەکی زۆر بەرز زۆر زیاد وەردەگرن لەوەی کە لە زانکۆ تایبەتەکان پارێکی کەمیان وەردەگرن بۆ نمونە لە زانکۆی پزیشکی وابزانم تەئکیدیش نیمە 10 میلیۆن تا 12 میلیۆن لە ساڵی لە قوتابیەک وەردەگرن نزیک دەکاتە دەفتەرێک لە یەک ساڵ بەڵام ئەگەر بچێت زانکۆیەکی ئەهلی بخوێنی پێم وایە هەموو شتێک بە پارە ئەکڕێت تەنها تەندروست تەنها تەندروستی بە پارە ناکڕێ بەڵام ئەوەی بە پارە ئەکڕێت بەس تەنها بەشی تەندروست نییە کاک حەمری تەندروستی تەندروستی مەبەستم لە لەشی ساغە کە ناتوانی بە پارە لەشێکی ساغ بکڕی بەس ئەگەر حەز و خۆلیات هەبی بەڵام. نا تۆ تەنها کەسێک من باس لە گشتی کاک حەمرین ئەم پرسیارێک باس لە لێ گشتی ئەکەم تۆ لەبارەی با پزیشکەکانەوە. پرسیارەکەی کاک حەمرین بکە. ئەم پرسیارێک لێ فەرموو. ئەتوو حەزت لێ نەبوو 100% بینی لە پۆلی شەشەم بەڵام نەتوانی حەزم لێ بوو بەڵام ئێ زۆر توانام شت نەبوو هەیە کە ناتوانی توانام مەسەلەن نەبوو دیارە ڕێژەی توانای ئەوەم پێویست نییە بتوانم لەو واتا بەشا ئەگەر خۆم سەتت ببینمەوە بێنایە باسی لە کاک حەمرین ئەگەر سەتت بێنایە ئەچویتە بەشی پزیشکی؟ بڕوا ناکەم چوومایەتە بەزی پزیشکی چونکە بابە ڕاستی ڕاستەکەم ئەچوی. ئێستا کاک نەئەڕۆیشتم حەمرین کەسێک چونکە گوێ لە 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 قسەکانی تۆ بێ بەڵێ. لەوانەیە بشڵێت کاکە خۆی توانای نییە و ڕەخنەشی هەیە یانی خۆی باش نەیخوێندووە و دەرەجەیەکی بەرزی نەهێناوە یانی ئێستا لێراینە سەر گرفتی خوێندکارەکە خۆی تۆ دەرەجەیەکی باشت نەهێناوە نەگەیشتوومەوە ئێ باشە خۆ توانی بگەیت بە دەرەجەیەکی بەرزتر. ئەو باسی لە پارە کرد کەوا بە پارە توانی بە پارە ناتوانی هەموو شتێک پارە بکڕی بە بەدیلە مەسەلەن بە مەقسەدم پارە بۆ لەوەیە. نموونە ئەو هاتووەتە بەشی بەشی ئەندازیاری هاتووەتە بەشی توپ باشە تۆ ئەتوانی بە پارە سەرکەوتوو بی تیایا ناتوانی عیلم عیلم بە پارە ناکڕی بەڵام ئەتوانی بە پارە باشە. تێیدا بخوێنی. ڕاستە باشە بەڵام عیلم بە پارە ناکڕدرێ؟ مادە یەک وایە قسمەت بەڵام مافی مەخۆن باش مافی قسە بکە. خوراوە عیلم بە پارە ناکڕێ خاتوون؟ هەرگیز. ناکڕدرێ. حەز و مەیل دەکڕدرێ بەڵام توانای سەرکەوتوویت لەو بەشە بێگومان ناتوانیت. باشە باشە مامۆستا وتی کە مەسەلەن قوتابیەکانی ئێمە فێری زمانی ئینگلیزی نابن بەڵێ و کۆرساکانیان. زانیاریان لە کۆمپیوتەرا نیە ئایا قوتابیەکە خۆی هەوڵ نادا یاخود لە سیستەمەکەیا وایە کە فێر ناکرێن؟ لە زانکۆ ئەهلیەکاندا تەڵەبەکان مادام پارە ئەدەن تۆزێ بێمنەتی تۆزێ بێمنەتی ئەکەن لە فێربوونە من یانی مەبەستم تەنها حکومی شەهادەکەیان ئەهلی دەوێ هەردوو. لەسەر ئەو تەنیا قسەی تۆ شەهادەکە. لەسەر ئەو قسەی تۆ مامۆستا من یەک پێش بەرنامە پرسیارم لە یەکێک لەو خوێندکارانە کرد کە چوار ساڵ خوێندوێتی و با تۆزێک بەسەر پرسیارەکە ئەکەم بۆی کاتمان زۆر زۆر نەماوە ئەڵێ من ئەو چوار ساڵە نزیکەی دە دەفتەر کەوتووم بە مەسرەف و بە هاتوچۆی بۆ ئەو شارە بە دە دەفتەر باشە ئەم بەشەکەی هەڵبژاردووە لەسەر ئەساسی پارە پەیاکردن ئەوە غەڵەت نییە هەست ناکەیت؟ بە ئەکید ئەمن دێمەوە سەر قسەی کاک عەمرین بەڵام بە کورتی. قسەکەی ڕاستە بە پارە شەهادە ناکڕێت یانی ئەو هەڵساوە پارەیەکی زۆری سەرف کردووە بەڵام توانای ئەو کارەی نییە زۆر باشە. تواناکە زۆر زۆر گرنگە ئەمن توانای کارێکم نەبێت ئاسان نییە تێیدا باش سەرکەوتوو مامۆستا ئەبێت ئەمە توانای تیا هەبێت زۆر کاک شتی تر هەیە ئەبێ بەڵێ. باسی کەین بەڵام بە کورتی چارەسەر بێت چی بە چارەسەر ئەزانی من بۆ لە چاکردنی کوردستان نمرە بە یەکەم چارەسەر ئەزانم بگەڕێنەوە سەر نمرە چونکە ئەم وڵاتە ئیوە نییە سیستەمێکی نوێ بێ بڵێ حەزت لە چ بەشێکە چ زانکۆیەکت دەوێ بە پارە خوێنی یان بێ پارە نمرە فەرامۆش کەن چونکە نمرەکە تاوەکو ئێستا شتێکی هێشتێتەوە عەدالەتێکی هێشتێتەوە باڵانسێکی هێشتێتەوە لە ناو چینەکانە لە ناو چینی هەژار و دەوڵەمەندە ئەگەر نمرە دەرچێت کەواتە خراپترە بێت. دەستت خۆش بێت. دەستتان خۆش بێت دەستی هەموو لایەک خۆش بێت. پرسیار زۆر زۆر ماوە بەڵام گفتوگۆکە بابەتەکە وابوو کە پرسیارێک کە کردت کە شادە بە پارە دەکڕێ یان نا کە قوتابی وەردەگرێت لە زانکۆیەکی تایبەت پێم وایە بە سیستەمێک وەردەگری بە پێی مەرجەکانەوە نییە بە عەشوایی 50 هەبی بتوانی لە بەشی مەسەڵەن طب عام یان هەندەسە وەربگرێت چونکە هەموو شت کاک دەست ڕاستە خۆش بەس ئەوەی کاک عەمرین دەڵێ با جیاوازیەکە زۆر نەبێت لە نمرەکانە ئەگەر لە زانکۆیەکی ئەهلی بە 80 وەربگیرێت okay با جیاواکە زۆر نەبێت لەگە حکومیە یعنی دەرەجەکە نزیک بێ لێک پێشتر نەک دەرەجەکان زۆر نزیک لێک بوو دوور بەڵام بێ کاک پار تا ساڵ بەس کاک پاشان عەمرین لەوەیە دەستان خۆش بێ ببورن ئەزانین کە بابەتەکە زۆر سپاس. ئەزانین کە بابەتەکە گفتوگۆی زۆر هەڵەگرێ دەستان خۆش بێ بەڵام لە کۆتاییا کاتژمێرێک نییە بەڕاستی ئەمە زیاتر لە دە وایە بە کاتژمێر دڵنیاییەوە بەس لە کۆتاییا ئەتوانن هەر کامێکتان ڕای خۆتان بڵێن لە کۆی ئەو دانیشتنە بە چ دەرەنجامێک گەشتن دەستان خۆش بێ. بەرنامەیەکی زۆر باش بوو تیشکمان خستە سەر گرنگترین بابەت کە داهاتووی گەنجەکانمانە کاتێک قوتابیان لە زانکۆ و پەیمانگاکان وەردەگیرێن و خاڵە لاواز و پۆزەتیڤەکان چییە لەم بەرنامەیە تیشکمان خستە چەند سەرخاڵێکی زۆر گرنگ هیوادارم سوودی هەبووبێت. سیستەمی پەروەردە پێویستە لە دەسەڵاتە باڵاکانەوە قسەی لەسەر بکرێ هەرچەند ئێمە دەتوانین کێشە گرفتەکانی قوتابیان کێشە جیاوازیەکان بخەینە ڕوو بەڵام ناتوانین دەرەنجامەکان بخەینە پێشچاو چونکە بەڕاستی ئەمە لە توانای ئێمەدا نیە لە توانای مامۆستاکانیشدا نیە دەبێت لەسەر دەسەڵاتی سیاسی خوێندنی باڵا وەزارەتی پەروەردە ئەم کێشانە بە جدی وەربگیردرێ و هەوڵی چارەسەرکردنیان بدرێ ناکرێ هەر کێشەیە هەر سیستەمێک کە لە جیهانی بڵاو دەبێتەوە سیستەمێکی بۆ پەروەردە ئێستا لە کوردستان تەتبیق بکرێ چونکە جیاوازێکی زۆر زۆر هەیە لە ژینگەی کوردستان لەگەڵ وڵاتانی دەرەوە و لێرەوە داواش دەکەم وەزارەتی پەروەردە خوێندنی باڵا و حکوومەت. بە جدی دەست کار لەسەر ئەم سیستەمە بکات و هەوڵی چارەسەرکردنی بدات. بەرنامەیەکی زۆر باش بوو ئەوڕۆ باسی کێشە و گرفتەکانی زانکۆ تایبەتەکان و حکوومەتمان کرد بەرنامەیەکی زۆر سەرکەوتوو بوو ئەو بەرنامانە دەتوانیت تا ڕادەیەک بۆشایی و کەموکورتیەکانی ئەم وڵاتە چارەسەر بکات. زۆر خۆشحاڵ بووم بە بوونی بەرنامەیەکی وا کەوا توانیمان کێشەی قوتابیان و کێشەی سیستەمی خوێندن باس بکەین بەڕاستی پێویستە حکومەتی نوێ کابینەی داهاتوو بتوانێت چارەسەری ئەو کێشە بکات کەوا سیستەم و پەروەردەی خوێندن لە هەرێمی کوردستان باش بکات تا ئێمەش بتوانین کۆمەڵگاکەمان بەرەو پێشەوە بڕات چونکە بزوێنەری پێشکەوتنی دەوڵەت و کۆمەڵگا لە هەر لە هەر وڵات و لە هەر کۆمەڵگایەکا خوێندنە بە هیوام کەرتی خوێندن بەرەو پێش ببرێ و چاکسازی لە کەرتەکانی خوێندن بکرێت.